یار بەماچی لێوی خۆی زامی دڵان ساڕێژەکە تون تەماشاکردنێکیشی شەخسی عاقڵ گێژەکە ئەی خودا تاکەی لە دەرهەق من وەفا و مەیلی نییە بۆچ گڵۆڵەی بەختی من هەر ڕوو لە جێگەی لێژەکە ماڵەکەم وێرانەکە ڕۆژم ڕەش و تاریکە بێ یار بە سورمەی ناسکە وەختێ چاوی خۆی کل ڕێژەکە وشکە سۆفی هاتبوو ئەیوت باش هەر بۆ منە ڕیشی خۆی جوڵان وەکو سابرێن کە شەوکاوێژەکە کەی خوا توجارە خوا گەورە و غەفور و عادلە چۆن لەگەڵ عەبدا حسابی قەرزی ڕۆژ و نوێژەکە قافیە هەرچەندە تیکرارە بەڵام ئەحمەد بەدڵ هەر بەیادی تاقی ئەبرۆی تۆیە جار جار نوێژەکە